خاڵە سنووریەکان بە یەکێک لە سەرچاوە گرنگەکانی دەستکەوتی داهات دەنرێت و دەتوانێت ئەو داهاتەی لە خاڵە سنووریەکانەوە دەستێ بۆ زۆر بوارتەرخان بکرێت و بکرێتە هۆکارێک بۆ کەشە بێدانی ژێرخانی ئابووری. ئەمە جگەلەوەی وەگەرخستنێکی باشی هەلی کارە. ئەو مەرزانێک هەن زۆر گرنگن. پێویستە حکومەتی هەرێمی کوردستان پەرەی پێ بدا پەیوەندی بازرگانی لەگەڵ وڵاتانی دراوسێ تون و تۆڵتر بکا و بە قانجاز یا وڵاتیان شتاوردە بکا و شتیش بێنی. ئێستا ئەگەر باسی مەرزی نێودەوڵەتی پەرستخان بکەین توانوێت بێتە هۆی بوژانەوەیەکی ئابووری بۆ ناوچەی گەرمیان بەتابەت لە شاری کەلارە کە بینین خەڵکی زۆر بەهۆی ئەو مەرزە و ڕۆژانە هاتووی ئەو مەرزاکەن 2500 بار هەڵگر 2500 خێزان لەو مەرزە ڕۆژانە سوودمەند بن. ئەمە دیارە بێتە هۆی بوژانەوەی ئابووری ئەوە بەتایبەت واروها ئابووریە کە پشت بە حکومە نابەسێت تەنها وڵاتیانە کە پشت بە خۆیان نەبەسن لەو ڕۆوە. سنووری گەرمیان بەهۆی هاو سنووری لەگەڵ وڵاتی ئێران توانیوێتی لە ڕووی ئابووری و کۆمەڵایەتیەوە لەو خاڵە سنووریە سوودمەند بێ، بەڵام بەهۆی نەبوونی خزمەتگوزاری لەو خاڵە سنووریە بۆتە جێگای نیگەرانی هاوڵاتیان. بەداخەوەوەی کە ئێمە مەبەسمانیان ئەمانوێ بڵێن تاوکو ئێساکێ نەمانتوانی وەکو پێویست سوودی لێ ببینن. ئەگەر هەر خۆتان بڕوانە بچنە مەرزی پەرستخان ئەبینن تەنانەت بۆ ناو خودی مەرزەکەش هیچ پرۆژەیەکی خزمەتگوزاری ئەو تۆ نەکراوە. تاوکو ئێساکێ ڕەنگە بەشێکی زۆر لە کارمەندەکان گرنگیانە بێ لە کاتێکە ئەو خاڵە سنووریانە بۆ خۆیان سەرچاوی داهاتێکی ئابوورین ئەوان ناتوان بۆ خۆیان سوودی لێ ببینن. چ جای ئەوەی کە بۆ گەرمیان ئێمە بتوانین سوودێکی ئەوتۆیان لێبینی ئەو سوودە من ئەڵێم بەداخەوە نەمانتوانی وەکو پێویست سوودیان لێ ببینی. مەرزی پەرستخان بەڵێ تەثیرات زۆر لە منتەقا لەبەرەوە خەڵکێکی زۆری شەکە، سیارەیەکی زۆر شۆفێر و چی تاجر و چی کرێکار ئیشەکە. گرنگی خاڵە سنووریەکان بەتایبەتی لە سنوورێکی دیاریکراوە هەم گەشتیار بۆ ناوچەکە زیادەکاوە هێنێەوە هەم هۆکارێکی گرنگیشە بۆ ئەوەی کە داهات و هاتوچۆی کەلوپەل لە بۆ ناوەوە بۆ دەرەوە ڕێک بخرێ. بەپێی زۆربەی لێکدانەوەکان خاڵە سنووریەکان لە زۆربەی وڵاتانی جیهاندا سەرچاوی سەرەکی داهاتن، بەهۆی ئەوەی هەرێمی کوردستان ڕوبەڕووی قەیرانێکی دارایی قوڵوەتەوە. پێویستە گرنگی زیاتر بە خاڵە سنووریەکان بدات و لە ڕێگەی ڕێخستنەوەی باجوی یاساوە ڕوبەڕووی ئەو قەیرانە بێتەوە. جوانە جەلیل، کەناڵی ڕێگا، گەرمیان.